بە ناوی خوای بەخشندە و میهرەبان سڵاوتان ئاڕاستە بێ بینەرانی بەڕێز و خۆشەویست. وەک ئاگادارن کەوا بانگەشە بۆ ئەنجومەنی نوێنەرانی عراق دەست پێکردووە، کۆمەڵی ئیسلامیش بە لیستی 104 بەشدارە و ئەندامان و لایەنگرانی کۆمەڵی ئیسلامیش بە گوڕوتینەوە بەشدارن بۆ بانگەشەکردن و بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 104. ئەندامان و لایەنگرانی کۆمەڵ لە سۆرانیش بە گوڕوتینەوە لەو بانگەشەیە بەشدارن، لە ئێستادا کۆبوونەتەوە بۆ ئەوەی بانگەشە بۆ لیستی کۆمەڵی ئیسلامی 104 بکەن. من ئێستا ئەچمە لای بەڕێز مامۆستا موسلیم ڕایەتی، بەرپرسی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی، زیاتر قسە لەگەڵ ئەوە کەم سەبارەت بە بانگەشەیان و گوڕوتینی ئەندامانیان لە دەڤەرەکە. بەڵێ مامۆستا مسلیم سڵاوت لێ بێتن، وەکو سەرپەرشتیاری گشتی لە دەڤەرەکە، سەرپەرشتیاری بانگەشەی لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 104، ئەگەر قسەمان بۆ بکەیت. بەناوی خوای بەخشنی میهرەبان سڵاو لە ئێوە و لە بینەرانی پەیام و سڵاو لە سەرجەم هاوڵاتیانی هەرێمی کوردستان. دیارە ئێمە وەکو مەڵبەند بەردەوامی لە بانگەشەی هەڵبژاردن بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق بە لیستی 104 لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان. ئێمە وەکو مەڵبەند تیمەکانمان دابەش کردوون لە سەرجەم قەزا و ناحیەکانی سنووری مەڵبەند کە چەندین قەزا و ناحیە لە خۆی ئەگرێت. هەلا ساتەوەختی یەکەم بانگەشەی هەڵبژاردن تیمەکانمان دەرچوون تا ئێستاشە بەردەوام بین. ئەو پلانی کە ئێمە لە مەڵبەندە دامان ناوە وەکو لیژنەی فەرعی لە سنووری مەڵبەند، پلانێکمان داناوە بۆ بانگەشەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق. سوپاس بۆ خوا کە لە سەرجەم قەزا ناحیەکانی سنووری مەڵبەندی ئێمە بانگەشەکە بەردەوامە، دەستیان پێکردووە. من سوپاسی سەرجەم ئەندامان ئەکەم، کادیران ئەکەم، دڵسۆزانی ئێمە کە بە دڵسۆزیەوە، کە بە گەرم و گوڕیەوە، بە لێنەبڕانەوە هاتوون، بەڕاستی بەشدار بوون بە شەو بە ڕۆژ، هەر کاتێک ئیشمان پێبوون هاتوون کاری خۆیان ڕاگرتووە، لە کاتی حەملەی هەڵبژاردنە ئەسپی خۆیان تاودەوە. من سوپاسیان ئەکەم و هیوادارم کە ئەوەندە ڕۆژێک کەماوە لە بانگەشەی هەڵبژاردنە کە بتوانن زیاتر جهدی خۆیان سەرف بکەن کە ئەو پەیامەی کۆمەڵی ئیسلامی کە هەیەتی لە ڕێگەی دەزگاکانی ڕاگەیاندن، سۆسیال میدیا و ئەندامانمان لە سەرجەم شوێنەکان، قەزا ناحیەکان، گوندەکانە، بتوانن کە لەم ماوەیەدا تەواوی پەیامی لیستی کۆمەڵی ئیسلامی بگەین بە جەماوەری هەرێمی کوردستان، کە پەیامێک کە دڵنیام کە سەرجەم مافەکانی خەڵکی هەرێمی کوردستان دابین ئەکاتن. من هیوادارم لە ئەم بانگەشەی بانگەشەیەکی بە سەلامەتی دەرچێت، بە ڕۆحێکی وەرزشی سەرجەم لایەنەکان لێکترا ئانیوەری بگرن و ڕیز لە یەکتر بگرن و سەرجەم یاساکانی شارەوانی پەیڕەو بکەن، پێشەلکاری نەکەن، ژینگە بپارێزن لە ئەنجامدانی پرۆسەی بانگەشەی هەڵبژاردنە. دەستی کار و کرێکاری هێز و هیوای دین و ژینی دەنگی دلێری سلێمانی بابا گوڕگوو. لە سەرجەم شوێنەکان دەستمان پێکرد و پشتیوانی خوای پەروەردگار و بە هیمەت و جوامێری ئەو کەڵە پیاوانە ئیشاڵا سەرکەوتنی باش بەدەست دێنین و ئومێد دەکەین، چونکە کۆمەڵی ئیسلامی لە ماوەی 4 ساڵی ڕابردوو هەڵوێستەکانی دیار بوون، مواقفی دیار بوون، مواقفی جوامێرانە و هەڵوێستی جوامێرانەی بوون، بۆیە دڵنیاین کە جەماوەری کوردستان، جەماوەری هەرێمی کوردستان و شوێنەکانی تر متمانەی بە کاندیدە کاندیدەکانی لیستی 104 و دڵنیاین کە ئەو خەڵک و جەماوەرە ئێمە لە یاد ناکات، چونکە لە کاتە تەنگ و هەستیارەکان هەم کاندیدەکە هەم پەرلەمانتارەکانمان و وەزیرەکانمان و قیادە و ئەمیر هەمویان لە پشتیوانی ئەو خەڵکە ستەم لێکراوە بوون و لە دژی زوڵم و ستەم وەستاون. بۆیە ئومێدی زۆرمان بە جەماوەری خۆمانە کە ئەوانیش لە ڕۆژی دەنگدان لە 12 پێنج پشتگیری ئەم کاندیدانە ئەکەن و لیستی 104 خۆیان سەرەخەن. کۆمەڵی ئیسلامی لە ڕابردوو هەڵوێستی هەبووە و لە داهاتووشدا هەڵوێستی دەبێت. بۆیە من وەکو کادرێکی کۆمەڵی ئیسلامی، وەک مامۆستایەک لە وەزارەتی پەروەردە، داوا لە دایک و باوکی قوتابی دەکەم لە منداڵەکان بپرسن کامە مامۆستا دڵسۆزە، ئەگەر پێیان نەگوت کۆمەڵی ئیسلامیە، با لە منداڵەکان بپرسن کامە مامۆستا لە کارەکانی خۆی بەڕێک پێشی کارەکانی خۆی جێبەجێ کردیا، ئەوە بە بێگومان دەڵێن ئەو فلان مامۆستایە. بەدواداچوون بکەن، بە تاکید کۆمەڵ ئیسلامی دەرەچێ. هەر بۆ نمونە یەکێک لە بەروبەرانی پەروەردەی سۆران لە کاتی سەردانی کردنی وەفدی ئێمە بۆ لای ئەوان ئەوە شایەتی ئەو بوو کە گوتی بەڕاستی مامۆستایانی کۆمەڵ ئیسلامی بۆ ئێمە جێی شانازینە توانیتیان ببنە قودوەک لە پەروەردەی سۆران ئەجاوە هەر بەکو نمونە بە سۆران دینمەوە گەر لە هەموو کوردستان مامۆستایانی کۆمەڵ ئیسلامی بەو شێوە خزمەتیان کردیا و خزمەتیش دەکەن لە داهاتوودا. من وەکو پێشمەرگەکی دێرینی کۆمەڵی ئیسلامی هاتووم ئەو لافیتانە و پۆستەرانە هەڵبواسین لە شاری سۆران. کۆمەڵی ئیسلامی هەردەم و هەردەم لە خزمەت خەڵکی کوردستاندا بووە و وەزیرەکان و کادیرەکان و ئەندام پەرلەمانەکانمان جێ شانازی هەموو میلەتن. بۆیە ئێمەش لە خزمەت خەڵکی خۆمانداین و و لە خزمەت کۆمەڵی ئیسلامیداین هەموو کاتێک هەر ئیشێکی بە ئێمان بێت ئەمە ئامادەینە جێبەجێ بکەین. پەیامیشم بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەوەیە کە دەنگ بدەن بە کاندیدە بەڕێزەکانی کۆمەڵی ئیسلامی لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان و و ناوچەکانی مادەی 140 چونکە بەڕاستی هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی لە چوار ساڵی ڕابردوو سەلمێنەری ئەو ڕاستیەن کە کۆمەڵی ئیسلامی لە ڕێگای پەرلەمانتارە بوێر و چاونەترسەکانی، لە ڕێگای وەزیرە دڵسۆز و ماندوونەنەسەکانی، لە ڕێگای کادیر و ئەندامە دڵسۆزەکانی لە نێو گەڕەک و شار و شارۆچکەکان سەلماندویەتی کە داکۆکیکاری سەرسەختی ماف و بەرژەوەندەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان. بۆیە لێرەوە داوا لەو هاوڵاتیە بەڕێزانە ئەکەین، لەو دەنگدەرە خۆشەویستانە ئەکەین بۆی بەردەوام بین لەو مینبەرەوە داکۆکی لە مافی سەرسەختیان بکەین، داکۆکی لە مافی زەوتکراویان بکەین، دەنگی خۆیان بە بدەن بە لیستی ژمارە 104 کۆمەڵی ئیسلامی، لیستی هەڵوێست و لیستی پیاوی مەرد و لیستی پەرلەمانتاری بوێر و چاونەترس، لەبەرئەوەی چەندە ژمارەی پەرلەمانتارە بوێر و چاونەترساکان زیاد بێت لە مینبەری پەرلەمانەوە زیاتر دەتوانین بە پرۆژەی بەهێز و مافی زەوتکراوی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە پەرلەمانی عێراق بستێنین و داکۆکی لێ بکەین و دەستێکی ئەمین بین و دەنگێکی دلێر بین لۆ داکۆکی لە مافی سەرسەختی هاوڵاتیان بکەین لەبەرەوە کۆمەڵی ئیسلامی ئەوەندەی لە ڕابردوو کردوێتی لە هەڵوێستەکانی لە مەواقفەکانی زۆر زیاتر بوو لە عەزم و قەبارەی خۆی ئەگەر بێت و دەنگدەرانی بەڕێز هاوڵاتیانی بەڕێز زیاتر دەنگ بەو کاندیدە بەڕێزانەمان بدەن زیاتر کۆمەڵ ئیسلامی دەتوانی وەسوورەبی و بەردەوامەبی و قۆڵی خۆی لێ هەڵدەماڵی کە خزمەتی هاوڵاتیانی هەرێمی کوردستان بکات لە سەرجەم شار و شارۆچکەکان. کاروانی سەفەری ڕێ بۆ دونیای بەختەوەری دەنگ نەدەم بە 104 لیستی ڕاستی و دادگەری کاروانی سەفەری ڕێ بۆ دونیای بەختەوەری یەک بۆ یەک تا بەرزتی سفر هەنگاوی یەکەم چوارم چوار پارچەی وڵات گیانی بۆ فیداکەم یەک بۆ یەک تا پەرستی سفر هەنگاوی یەکەم چوارم چوار پارچەی وڵات گیانی بۆ فیداکەم. خەڵک ماوەیەکە چاوەڕی ئەو ڕۆژەیە کاتن کە کاندیدەکانی کۆمەڵی ئیسلامی دەنگیان پێ بدەن لەبەرئەوەی ڕابردووی کۆمەڵی ئیسلامی دیارە هەم لە هەرێمی کوردستان و هەم لە بەغداشەوە کاندیدەکانی کۆمەڵی ئیسلامی ئەو برا ئەندام پەرلەمانانە بە حەقە زۆر بە گەرم و گوڕیەوە زۆر بە جدیەوە بە دڵسۆزانە بە خەمخۆرانە خزمەتی خاک و وەتەن و خاک و ملەتی خۆیان کردیە. وەڵا ئێمە گەشبینین بەڕاستی بە هاوڵاتیان چکو ئەوە یەکەم جارمان نییە لە ئینتخاباتەکان خەرک بە گەرموگوڕیەوە پێشوازی لێکردینە ئێمە زیاتر چاوەڕوانی ئەومان لە جەماوەری خۆمان هەیە و زیاتر گەشببینین بە جەماوەری خۆمان چکۆمە یەکەم جارمان ینی لە ئینتخاباتەکان بەشدارین چەندەمین جارە بەشدارەکەن خەڵک بەبێ ئەوەی کە تەکلیفی سمان لێ بکەن بەبێ ئەوەی داوای سمانێن خەرک زۆر بە گەرم و گوڕیەوە پێشوازی لێکن. دیارە ئێمە داوا لە وەکو گەنجێک و گەنجانی سۆران داوا لە خەڵکی هەرێمی کوردستان و شاری سۆران بە تایبەتی دەکەم کە دەنگ بدەن بە لیستی 104 لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان چونکە بەڕاستی لیستی 104 لیستی خاک و لیستی خاک و خەڵکە و لیستی هەڵوێست و مەوقیفە لیستی مافراون چەوساوانە ئەو هەڵوێست و مەوقیفانەی و ئەو بازانی کە کۆمەڵی ئیسلامی داویەتی لە ئەرزی واقع لە ئەرزی واقعدا ئەوانە هەمووی لە ژێر بەیداغی لا اله الا الله محمد رسول الله بوون بەوەش ئەویش بە بەڵگەی ئەوە کە کۆمەڵ ئیسلامی لە هەر شوێنێک بووە کە زاڵمێکی لێبی دژی ئەو زاڵمەوە بۆ هەر مەزلومێکی لێبی پشتگیری ئەو مەزلومە بۆ و دەستباگری ئەو مەزلومە بە بە بەڵگەی ئەوە کە یەکەمی ناخوا پەرگا لە قورآن پیرۆزە دەفەرمێ لا تظلمون ولا تظلمون واتە بە نە زوڵم بکەن و و نە قبولی زوڵمیش بکەن کەواتە چۆن ئێمە لەسەر لەسەر زوڵمکردن گوناهبارین لەسەر قبولکردنی زوڵمیش ئاوا گوناهبارین ئەجا ئەگەر خەڵکانێک لە ئێستادا بە کۆڵێک بە کۆڵێک دروشم و شیعاری بەرز بەرز بانگەشە بژاردن دەکەن ئەوە ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی کوردستان بە کۆڵێک هەڵوێست و مۆقیف و کرداری واقعیانە و مەیدانە بانگەشە بژاردن دەکەین لە هەرێمی کوردستان. بە شعرێک بەشدارەبم بۆ سەرکەوتنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان. پێمان دەڵێن سەرتان بەرزە وەکو قەندیل، جێی شانازین لە جێی دزان ببن بە دیل. 104 هەڵیەبژێرین بە توانا و ژیر، مەردایەتی پێناسەنە بە بڕوا و بیر. گۆشکراوین بە دەستی پاک نیەتی چاکی، بۆ کوردستان لە بۆ خەڵک و لە بۆ خاکی. زانستخوازی هیوامانە، هیوامانە، ڕوانینمانە، هەر کردارە دوور لە قسە هەنگاومانە. مێژووی شاخ و مێژووی شاری شاهێدیدا. چەک بەدەستین لە بۆ دوژمن لە دیدندا. ڕەچەشکێنە، ڕێنیشاندەرە، ورە و هێزە. پێنووسی زانست لە دەستمانە جێگای ڕێزە. پەرتووکی هونەر لە هەناو، لە ناخمانە. وەکوو گوڵێ چەکەر دەکا لە باخمانە. ئاڵای بەرزن شەکاوێ دروشمی حەقە. خزمەت کردن هەم دادگەرین لە جێی شەقا. کەمئەندامان و هەژاران نەخۆشەکان. پێمان دەڵێن خەم خۆرەکان پەرۆشەکان. سیاسیەکان و نووسەرەکان ڕۆشنبیران. پێمان دەڵێن مەردی مەیدان ڕووناکبیران. حوکمڕانان موسڵمانان ئەهلی ویژدان. پێمان دەڵێن ڕوو سپی بەر قاپی خودان. هەوڵ و ورەن پۆڵایینە پشت بە خودا. بۆ خزمەت لە گشت هێزان بووینە جودا. لە گشت هێزان بووینە جودا. وەک دەزانین لیستی کۆمەڵی ئیسلامی کە شایستەی ئەوەیە پێشی بگۆترێت لیستی هەڵوێست بەهۆی ئەو هەڵوێستە جوامێرانە و مەردانەی کە لە ڕابردوودا کۆمەڵی ئیسلامی نواندی هەمیشە لە بەرەی گەلدا بووە لە بەرەی خەڵکی هەژاردا بووە دیفاعی لە ماف و کەرامەتی خەڵکی هەژار و مرۆڤی کورد کردووە شایانی ئەوەیە ئەو ناوەی لێ بندرێت کە پێی بگۆترێت لیستی هەڵوێست و لە هەمان کاتیشدا ئەندامان و ئەندامانی پەرلەمان لە لیستی کۆمەڵی ئیسلامی لە ڕابردوودا لە فراکسیۆنەکانیان و هەم لە ئەنجومەنی نوێنەرانی عراقیشدا و وەزیرەکانیان لە کابینەی حکوومەتی هەرێمی کوردستاندا گەواهیدەری ئەو ڕاستیەن کە زۆر بە دڵسۆزانە و بە شێوازێک کە شایستەی خزمەتکردن بە مرۆڤی کورد بێ بەرگریان لە مافەکانی خەڵک کردووە هیچ کاتێک نەچوونەتە بەرەی ستەمکار، هیچ کاتێک نەیانویستووە پەرلەمانی کوردستان ببێت بە دیوەخانی حیزب وەک کە کردیان، سکرتێری پەرلەمان کە لە کۆمەڵی ئیسلامی بوو لە ڕابردوودا ئامادە بوو دەست لە کار بکێشێتەوە بەڵام سوور بێ لەسەر هەڵوێستەکانی خۆی، هیچ زەخت و فشارێک کاریگەری لەسەر هەڵوێستەکانی ئەواندا نەکرد. هەمیشە لە بەرەی گەل و لە بەرەی خەڵک دامانەوە و تەنانەت زۆر جار هەڕەشەی مردن و کوشتنیشیان لەسەر بووە، بەڵام ئەوان هەر سوور بووینە لەسەر خزمەتکردن بە خەڵک و لە بەرەی خەڵکدا بمینێنەوە. بۆیە ئێمە ئومێدمان وایە کە خەڵکی کوردستان ئەم هەڵوێستە جوامێرانە و مەردانەی کۆمەڵی ئیسلامی لەبەرچاو بگرن و دەنگ بە لیستی کۆمەڵی ئیسلامی بدەن و هەوڵ بدەن بۆ سەرخستنی لیستی ژمارە 104 کۆمەڵی ئیسلامی و ئێمەش وەکو ئەندامان لە سنووری ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی قۆناغی یەکەممان دەست پێ کرد و ئینشاڵڵا لە داهاتووشدا بە گەرم و گوڕتر بە شێوازێکی باشتر و شایستەتر بە کۆمەڵی ئیسلامی بەردەوام ئەبین لەسەر بانگەشەکان. مافی تۆیە ئیستیداد و یەکسانی. شادی تاک و کۆیە تا بە زەبری 104 گەندەڵی و ستەمکاری بخەینە گۆڕی مەرگی هەمیشەیی و یەکجاری بۆ ئێستا و داهاتوومان ئەم لیستە شانازییە هیوای دوا ڕۆژی گەل و دەستپێکی چاکسازییە دەبا هەموو پێکەوە دەنگ بدەین بە 104 بۆ سەربەرزی وڵات و ئاوەدانی گوند و شار بۆ سەربەرزی وڵات و بەڵێ ئێمەش وەکو کادیر و ئەندامانی کۆمەڵی ئیسلامی کوردستان هاتوینە سەر شەقامەکان و دەستمان کردو بە بانگەشەی هەڵبژاردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان چونکە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ڕابردوو سەلماندویەتی کە تاکە لیستە و تاکە حیزبەکە دەتوانێت نوێنەرایەتی ڕاستەقینەی خەڵکی هەرێمی کوردستان بکات بۆیە ئێمە بە دڵخۆشیەکی زۆرەوە بە گڕوتینێکی زۆرەوە هاتین بانگەشەی هەڵبژاردن بۆ سەرخستنی لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەین ئینشاءاللە سەرکەوتن بەدەستدێنین بە پشتیوان بەخوای گەورە و داوا لە هەموو خەڵکی هەرێمی کوردستانە دەکەم و دەنگ بدەن بە لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان چونکە نوێنەرایەتی ڕاستەقینەی خەڵکی کوردستانەکە و ئیشاءاللە سەرکەوتن بەدەست دێنین. وە سوپاسی برایانمانەکەین کە ماندوونەناسانە ئەوە دوو شەوە بەڕاستی هەر لەگەڵ چرکەساتی دەستپێکردنی حەملەی ڕاگەیاندنی هەڵبژاردنەوە ئێمە دەستمان پێکردیە و ئەم شەویش بەردەوامی لە ناو خەزای سۆران بەڕاستی ماندوونەناسانە کارەکەم برایان دەستەکانیان خۆشببی سوپاسیانەکەین و ئومێدی ئەوە کەین بەڕاستی جەماوەری خەڵکی کوردستان مەوقیفەکان و هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی ئەمیری کۆمەڵی ئیسلامی بەڕاستی بەرز بنرخێنن لەم هەڵبژاردنەدا بەڵێنەکانی خۆیان بەڕاستی بگەین نەسەر و وەدەنگ بدەن بە لیستی 104 کۆمەڵی ئیسلامی و بەکاندەکانی کۆمەڵی ئیسلامی چکە بەڕاستی تاکە لیست کە تاوەکو ئێستا لەو چوار ساڵی ڕابردوو داکۆکی کردبی لە مافی بەشخوراوان و کەم ئەندامان و لێقەوماوان و و هەروەها چین و توێژی فەقیر کۆمەڵی ئیسلامیە بازێکی زۆری داوە هەر لە گرتنەوە هەر لە لێدانەوە بەڕاستی کۆمەڵی ئیسلامی درێخی نەکردیا و نەشترساوە بازێکی قورسیشمان داوە مادی و مەعنەوی و ئێستاش بەردەوامین ئەو باجە بدەین هەتاوەکو مافەکانی گەلی کورد مافەکانی هاوڵاتیانی کوردستان دەستەبەر ئەبێ بۆ هاوڵاتیان دەشمانەوێ دەنگی حەق دەنگی دلێر بگەینین بە هەموو قەزا و نەعیەکان و کوچە و کۆڵانەکان و و بە هەموو گوندەکانیش بۆ ئەوەی هەموو هاوڵاتیان ئاگادارکەینەوە لە بەڵێنەکانی کۆمەڵی ئیسلامی و لە بوێری و مەردایەتی کۆمەڵی ئیسلامی بۆ ئەوەی داکۆکی کاری سەرسەخت بی لە مافەکانیان و دەستخۆشی لێوەشەکەین. زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە ئەمڕۆ خۆمە بینمەوە لەگەڵ برایانم بۆ دەستپێکردنی بانگەشەی لیستی 104 کۆمەڵی ئیسلامی بۆ پەرلەمانی عێراق، ئەو لیستەی داکۆکیکەرە لە مافی هەژاران، ئەو لیستەی داکۆکیکەرە لە مافی کرێکاران، ئەو لیستەی داکۆکیکەرە لە مافی گەلی کورد، ئەو لیستەی داکۆکیکەرە لە هەموو چین و توێژەکانی میللەت. بەڕاستی زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە ئێستا کۆمەڵی ئیسلامی زۆر سەربەرزە لە ناو حیزبەکانی تر دیارە بە هەڵوێستەکانی دیارە بە پەرلەمانتارە بوێرەکانی دیارە بە وەزیرە بوێرەکانی بەڕاستی سەلماندویانە کە پێشەنگن سەلماندویانە کە خەمخۆری میلەتن سەلماندویانە کە خەمخۆری ئاینون سەلماندویانە بەڕاستی کە پێشەنگن لە چاو هەموو حیزبەکانی تر. وان ئێمە وەکو ئەندامانی کۆمەڵی ئیسلامی ئەمشەو هاتووین خزمەت دەکەین بە لیستی 104 بانگەشەی بۆ ئەکەین ئینشاءاللە پشتیوان بخوا و بەڕاستی پێمان وایە کۆمەڵی ئیسلامی ئەم ماوەیە لە ڕابردووشدا خزمەتێکی باشی کردووە خزمەتێکی باش باشی کردووە کە هەر لە ئەندامانی خوارەوە تاوەکو سەرکردە تاوەکو ئەمیری کۆمەڵی ئیسلامی بە تایبەتی مامۆستا عەلی باپیر کە ئینسان نازانێت لە کوێ وەسفی بکە بەڕاستی لە لە دینداریەکەیەوە لە نیشتمان پەروەریەوە لە کوردایەتەکەیەوە نازان ئینسان لە کوێ وەسفی بکە لە لە بەرپسیارەتی هەڵگرتنیەوە نابێ نابێ خەڵکی هەڵوێستەکانی مامۆستا عەلی باپیر لەبیر بکەن بەڕاستی. ئەوەی ئێمەی ئەندامان و لایەنگرانی لیستی 104 کۆمەڵی ئیسلامی هانەدات و وامان لێکا شۆڕشێکی پرتەقاڵی لەو ماوەیەدا بەرپا بکەین پشتبەستنە بەو هەڵوێستانەی کە کۆمەڵی ئیسلامی و ئەندام و لایەنگرانی لەو ماوەی ڕابردوو نواندویانە و لە بەرەی زاڵمان نەبوونە و دژی زاڵمان تیان کۆشایە و وەکو ئەو دروشمی بەرپیان کردووە دەڵێن ئێمە کە ستەم ناکەین و ستەمکارش قبول ناکەین بۆیە لەم ماوەیەدا بە هەموو گوڕتینێکمانەوە هەوڵەدەین بۆ سەرخستنی ئەم لیستە و داوا لە خەڵکی داوا لەم دەنگدەرانەکەی متمانەی خۆیان بێن بەخشین لەو ماوەیەدا ڕابردووی ئەو حیزبانە بێنە پێشچاوی خۆیان و لەسەر ئەساسی ئەم ڕابردووە دەنگ بدەن بە کاندید و حیزبەکان.